ئازانی پۆلیتیک سڵاوتان لێبێت. دیارە لە دوای ڕاگەیاندنی ئەنجامی پرۆسەی هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عراق بەشێک لە هێز و لایەنە سیاسیەکان بە دیاریکراویش هێز و لایەنە سیاسی ئیسلامیەکان پاشێک شەیان کردواتە کورسی پێویستیان بەدەست نەهێنا. لەنێو ئەوانجدا کۆمەڵی دادگەری بوو کە لە هەڵبژاردنەکانی دیکە ژمارەیەک کورسی هەبوو لە ئەنجومەنی نوێنەرانی عراق، بەڵام ئەمجارەیان یەک کورسی هێناوەوە لە بازنەی هەولێریش. تەنانەت هیچ کورسێکی بەدەست نەهێناوە، بۆیە قسەی زۆر لەسەر ئەوە دەکرا کە بۆچی هێز و لایەنە سیاسی ئیسلامیەکان لەم هەڵبژاردنەدا بەو شێوەیە پاشەک شەیان کرد. من ئێستا گفتوگۆی زیاتر لەگەڵ میوانەکەم دەکەم یەکێک لە ئەندامانی مەکتەبی سیاسی کۆمەڵی دادگەری کە یاکشوان ئێسلاو لێبێ. ئەگەر پێم بڵێ خەڵک دەڵێ لەو هەڵبژاردنە هێز و لایەنە سیاسی ئیسلامیەکان دەنگیان کەمی کردووە، پاشەک شەیان کردووە، هۆکار چی بوو پاشەک شەتان کرد لە پرۆسی هەڵبژاردنەکان، یعنی دەنگی پێویست وەکو هەڵبژاردنەکانی دیکە نەهاتووە؟ بەڵێ، بەناوی خوای گەورە و میهرەبان، زۆر سوپاس بۆ جەنابتان بۆ ئەم چاو پێکەوتنە. وەڵاهی کاک بڕیار، تەبعاً ئەو زاراوەیە بەو شێوەیە لە ئارای ئێستا لە میدیاکان یا لەلایەن جەماوەر کە دەڵێن ئیسلامیەکان پاشەکشیان کردووە، من پێم وایە بە واقع وانییە بەو شێوە نیە. لەبەرەوەی ئەگەر تەماشا بکەین بە شکلەکی علمی، یەک ئەگەر باسی کوی ئیسلامیەکان بکەین، هەموو لایەنەکان یا ڕێکخراوە ئیسلامیەکان لەو هەڵبژاردنە بەشداریان نەکردەن یا کۆمەڵ و یەکگرتوو بوون. جاران بە کۆمەڵ و بە یەکگرتوو چوار کورسیان لە بەغدا هەبوون، ئێستا پێنج کورسیان هەیە، واتە یەکی زیادیش کردووە بە هەردووچیان. بە هەر حاڵ ئەگەر باسی ئەسبابەکانیش بکەین بە تایبەتی وەکو کۆمەڵ و هەتا وەکو یەکگرتوو لایەنە ئیسلامیەکانی تریش، چەند سەبەبەک هەن. سەبەبەک ئەوەیە کە پەیوەندی بە ناوخۆی ئیسلامیەکانەوەیە، دەبێت بە ئینسافەوە قسە بکەین. لەوانەیە هەندێک کەم و کوڕی لە لای خۆمان بی، بەڵام کەم و کوڕیەکان بەو شێوەیە نەبن. ئەوەی تر پەیوەندی بە لایەنی دەرەچێوەیە کە لە لایەنی دەرەچی زەخت و فشاری زۆر لەسەر لایەنە ئیسلامیەکانە کە وەکو پێویست ڕێگەیان پێنادرێ کار بکەن، نەشونما و گەشە بکەن. ئەوەش کارکردن مەعلومی جەنابتانە، یعنی پەیوەندی بە چەند شتێکەوەیە، بمانەوێ نەمانەوێ مەسەلەی پانتای ئازادی ڕەخساندن دەوری هەیە، ئابووری دەوری هەیە، بەشداری کردن لە حکومڕانی دەوری هەیە. هەموو ئەوانە لەوانەیە زیاتر جەماوەرت لەگەڵ بی. ئیتر بە کورتی سەبەبە چیش کە خەڵک نایزانی ئەوەیە کە لایەنە ئیسلامیەکان هەتا کۆمەڵ ئێمە، یعنی لە هەموو بازنەکان کاندیدمان نەبوو، بەشداریمان نەکرد. کەواتە ئێستا ئەمە وەکو کۆمەڵ یعنی دەنگمان کەمی نەکردووە. لەوانەیە لە بازنەیەک کەممان کردی لە بازنەیەک زیاترمان کردی. هەڵبەتە جگە لە کەرکووک هەرێمی کوردستان 12 بازنەیە، ئەمە لە 5 بازنەی یعنی کاندیدمان هەبووە. لە 5 بازنە نزیک 65000 سەوتمان هێناوە. ئەدی ئەگەر لە مقارنەتەن ئەگەر لە 12 بازنەی باە، ئەحتیمال ئەو کاتە 150000 سەوتمان هێنا باە، لە جارانیش زیاتر. ئیدی بەڵام خەڵک ئەو شتە مەخفیانە نازانی. سەبەبی گەورەتر، سەبەبی هەرە گەورە کە دەرەچیە ئەو شێوەی بەڕاستی ئەو هەڵبژاردنە یعنی خاڵی نەبوو لە تەزویر و لە هەرێمی کوردستان چەندان لایەن و لە بەغداش لایەنە سەرەکیەکان یا گەورەکان یعنی تا ئێستا داننانێن بە نەتیجەی ئەو هەڵبژاردنە. لەبەر چ دەڵێن تەزویرە، تەزویرەکەش نێو دەوڵەتی بووە، تەقسیم کراوە بۆ حزبەکان، دابەشیان کردووە ئەو حزبە ئەوەندە و حزبی فلانیش، یعنی ئەوەندە کورسەی بۆ دابندرێ. فەرموو ئەولجا بەڕێز کازمی وەک سەرۆک وەزیران ڕایگەیاند کە لە خیلالی یعنی 24 ساعت نەتیجەی ڕادەگەیەنن. ئێستا یعنی ئەوە نزیک یەک مانگە ڕایەن نەگەیاندووە و عراق بەرەو وەزعێکی ناهەموار دەڕوات. گەیشتە ئەوەی کە لە ماڵی بەڕێز کازمی بدرێ و لە نەتیجەی ئەوەیە لایەنە سەرەکیەکان بە نەتیجەکە ڕازنین پێیان وایە تەزویری تێدا کراوە. جا کە تەزویر تێدا بکرێت، بە تەکید لایەنە ئیسلامیەکان دەنگی کەمتر دێنن یا گەشەراکرد. زۆر باشە. مامۆستا، زۆر جار قسە لەسەرەوە دەکرێت بۆیە کۆمەڵی ئیسلامی کە پێشووتر بوو دەنگی باشی هێناوە، ئێستا پاشگری ئیسلامەتی لەو حزبە کراوەتەوە. ئەمە هۆکارێک بووە بۆ کەمکردنەوەی دەنگی کۆمەڵی دادگەری ئێستا؟ هەڵبەتە ئێمە وەکو کۆمەڵ
چەندان دانیشتن و کۆبوونەوەمان ساز کردووە، لیژانمان بۆ پێکهێناوە، راپۆرتمان ئامادە کردووە، یعنی هۆکارەکانمان خستووەتە ڕوو و چارەسەرەکانشمان خستووەتە ڕوو. جا هۆکارەکان زۆرن. یەکێک لەو هۆکارانە باسم کرد مەسەلەی کاندید نەبوونە لە هەموو بازنەکان. بەڕای خەڵکێکیش پێی وایە ئەو ناوگۆڕینەی ئێمە تەسیری هەبووە، بەڵام بۆ معلوماتتان ئەوە سەبەبێکی ئەو تۆ نەبووە، بە سەبەبی هەر سەرەکی ینی دەستی دەرەچی دەستی نێودەوڵەتی یا هەرێمی بووە، ینی ئەویش ئەنجامدانی تەزویر بووە. ئەگەر نا هەموو کەس باش دەزانی واتەوە قوڕە دەکرا کە کۆمەڵی دادگەری زۆر بەرەو سەرەوە بڕواتن، لەبەر ئەوەی ئەگەر با هەڵوێز بی کۆمەڵ لە هەموو لایەنەکان هەڵوێستی نێرتر و باشتر و ئیجابیتر بووە لە بەرەی گەلدا بووە، بەرگری ینی بێوچانی لە گەل کردووە، تەنانەت قوربانیشی لە پێناو ئەوە داوە. زۆر باشە. مامۆستا، دوایین پرسیارم ئەوە دەبێت، لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو بە دیاریکراویش لە مانجی ڕابردوو ژمارەیەک سەردانی هێز و لایەنە سیاسییەکان بەتایبەتیش ئیسلامیەکان بۆ لای یەکتر هەبوو کە باس لەوە دەکرا ئامانجی سەردانەکە دروستکردنی لیستێکی هاوبەشە لە نێوان لایەنە ئیسلامیەکان. هیچ لێک تێگەیشتنێک هەبووە لە بینی ئێوە و کۆمەڵ و ینی کۆمەڵی دادگەری و یەکگرتووی ئیسلامی و بزوتنەوەی ئیسلامی؟ خۆی لە ڕابردوو کاری هاوبەش و هەماهەنگیمان پێکەوە هەبوو بۆ ئیسلامیەکان، هەتا هەر سێ لایەن و ڕێکخراوەکانیش. بەڵام لە ئێستادا شتێک لە ئارانیە، لەبەر ئەوەی هەموو لایەنەکان بەتایبەتی لایەنە ئیسلامیەکان چاوەڕوانی دوادەرە ئەنجامین، ئایا بەچە ئاراستەیەک دادەڕوە لە داهاتوو. ئەگەر باسێکی ئاوە هاتە ئارا، باسێکی کراوەیە، دەکرێ لە کاتی خۆی و بە شێواز و میکانیزمی خۆی قسە لێ بکەی. ئەوە جێبیز بوون وتەکانی یەکێک لە ئەندامانی مەکتێبی سیاسی کۆمەڵی دادگەری بوو لەبارەی پرۆسەی هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق و هۆکاری پاشەکشێ بەشێک لە هێز و لایەنە سیاسی ئیسلامیەکانی کوردستان.